لەگەڵ پێشکەوتنی تەکنۆلۆژیا وڵاتانی جیهان هەوڵ دەدەن لە ڕێگەی دامەزراندنی سیستمی ڕیسایکلین لە وڵاتەکەیان زبل و خاشاک لە وڵاتانی دیکەی جیهانەوە هاوردە بکەن و ڕیسایکلینی بکەن. لەم ڕێگایشەوە داهاتێکی زۆر کۆ بکەنەوە و ئابووری وڵاتەکەیان بگوژێننەوە. لە ڕێگەی ئەم ئینفۆگرافیکەوە باس لەم بابەتە دەکەین. ڕۆژانە لە ماوەی 24 کاتژمێردا لە هەموو جیهاندا 3.5 میلیۆن تەن زبل و خاشاک فڕێ دەدرێتە ناو ژینگە. لە ماوەی یەک ساڵدا هەموو دانیشتوانی گۆی زەوی 2 ملیارد تۆن زبل و خاشاک فڕێ دەدەنە ناو ژینگەوە. لێرەدا باس لە پرۆسەی لەناوبردنی زبل و خاشاک دەکەین کە بە سێ ڕێگا زبل و خاشاک لەناو دەچێت لە هەموو جیهاندا. ڕیسایکلین لە سەدا 58 زبل و خاشاک لە هەموو جیهاندا لە ڕێگەی ڕیسایکلین لەناو دەچێت. سوتاندن لە سەدا 24 زبل و خاشاک لە ڕێگەی سوتاندنەوە لەناو دەچێت. ژێرخاککردن بە ڕێژەی لە سەدا 18 زبل و خاشاک لە هەموو جیهاندا لە ڕێگەی ژێرخاککردن لەناوی دەبن کە ئەم ڕێگایە زۆر زیان بە ژینگە دەگەینێت. لێرەدا باس لە سوودەکان و زیانەکانی زبل و خاشاک بۆ جیهان دەکەین. سوودەکانی بریتیە لە بەرهەمهێنانی وزە بە پیسکردنی خاک، کەلوپەلی بیناسازی، هاوکات، سوودی ئابووری بۆ وڵاتانی جیهان. زیانەکانی زبل و خاشاک چیە بۆ گۆی زەوی و جیهان؟ پیسکردنی ژینگە، پیسکردنی ئاوی ژێر زەوی، زۆربوونی خەرجی وڵاتان. لێردا مەبەستەوەیە کە ڕیسایکلین بکەن. دەبێت وڵاتانی جیهان پارێکی زۆر تەرخان بکەن بۆ ئەوەی کە زبل و خاشاک ساڵانە یاخود ڕۆژانە لە وڵاتەکەیان ڕیسایکلین بکەنەوە. لێرەدا باس لە وڵاتانە دەکەم کە ساڵانە و ڕۆژانە بە ڕێژەیەکی زۆر زبل و خاشاک فڕێ دەدەنە ناو ژینگەوە. کویت، هندستان، بەریتانیا، دورگەکانی ڕۆژهەڵاتی ئەمریکای باشوور و سریلانکا ئەم وڵاتانە بە بڕێکی زۆر زبل و خاشاک فڕێ دەدەنە ناو ژینگەوە. لێرەدا باس لەو وڵاتانە دەکەین کە لە جیهاندا خاوەنی سیستمێکی ڕیسایکلینی زۆر بەهێز و گەورەن. جگە لە زبل و خاشاکی وڵاتەکەی خۆیان زبل و خاشاک لە وڵاتانی دیکەی جیهانشەوە هاوردە دەکەن و ڕیسایکلینی دەکەن. لەم ڕێگاشەوە داهاتێکی زۆر کۆ دەکەنەوە و ئابوریەکەیان دەبوژێنن. دوو وڵاتن: چین، ژاپۆن. چین ساڵانە 40 میلیارد دلار سوود لەم ڕێگایە کۆ دەکاتەوە، ژاپۆن 100 میلیۆن دلار. کەواتە ئەم دوو وڵاتە توانیویانە ببن بە دوو وڵات لەسەر ئاستی جیهاندا کە لە ڕێگەی دامەزراندنی سیستمی ڕیسایکلینی گەورە و بەهێز سوود بە ئابوریەکەیان بگەینن و زبل و خاشاک لە وڵاتەکانی دیکە هاوردە بکەن و ڕیسایکلینی بکەن و پارەیەکی یەکجار زۆر ساڵانە کۆ بکەنەوە. ژمارە ئەم وڵاتانە ساڵانە ڕوو لە زیادبوون دەکات چونکە ئەم ڕێگایە ڕێگایەکی نوێیە بۆ ئەوەی کە سوود بە ئابوریەکەیان بگەینن. دەگەڕێم لای هاوکارم.